با ئامانجی نێژنی سیستەمی ئیجباری لە پێدانی موچە و هاوکات پێدانی موچە بە موچەخۆران لەوادەی خۆیدا. ئەمڕۆ مامۆستایانی شارۆچکەی کفری لە سنووری داری گرمیان لەگەڵ بەشێک لە فەرمانبەرانی و شارۆچکەیە شانبەشانی فەرمانبەران و مامۆستایانی بەشێک لە ناوچەکانی هەرێمی کوردستان گردبوونەوەیکیان ئەنجامدا. کارەسات ئێسا لە هەرێمی کوردستانە لە سنووری سەوزا بوون و لە سلێمانیە 50,000 مامۆسا ڕەوانەی ماڵەوە کرابوون نە بایکۆتیان کردووە یان 500,000 قوتابی لە ماڵەوە ئەوانش بێبەش بوون لە خوێندن. بۆیە داواکاری لە حکومەتی هەرێمی کوردستان بێنە ژێر باری داواکاری مامۆسایان، چونکە مامۆسایان داواکاری ڕەوای خۆیان ئاراستەی حکومەتی هەرێمی کوردستان کردووە، داوای موچەکانیان کردووە، چونکە ئەوانش قوتی مناڵەکانیان لەسەر ئەوەیە. پرۆسەکە لە مەترسیایە بەڕاستی، چونکە ئومێدی ئەوشمان نییە بۆی ئەم پرۆسی پەروەردە جارێکی دەبێتە سەسکی خۆی بەو پێی کە حکومەت زۆر بێباکە لەم پرۆسایە لە پەروەردە لەوەیش خەمتر ئەوەیە خەمی ئێمە وەزیرەکە منەڵە چارەسەرمان پێنیە کە وەزیری پەروەردەیە کە معنیە بە خەم و گرفتەکانی پەروەردەوە. بۆیە تەسەور ناکەم بەم ئالیەتە بەم عقلیەتە ئەم پرۆسی پەروەردە بکەوتە گەڕوو بتوانێت خزمەت بە نەوەی نوێ بکار لەم ساڵی خوێندنا. بەڕاستی ئەمەی خەڵک ئێمەی مامۆسایان ئێمەی هەموو چینەکان بربەستی گەورە کەوتە لە نێوان ئێمە و دەسەڵاتەوە. چیتر ئێمە لە پایم چەند ساڵە باوەڕێکی ئۆتۆمانمە دەسەڵات نەماوە، ئەوەی چاوەڕوانێکی لە دەسەڵات بێت و ئیفلاسبوونی خۆی هەڕاگەنیە یان هەڵۆشاننەوەی خۆی ڕاگەنیە. ئێمە وەکو دەسەڵات گلەیمان نییە، گلەیمان لەو حزبانەیە کە بە زارەشی ئەڵێن لەگەڵ خەڵکانین، بەڵام لەو لاشەوە لە حکومەتەوە بەرگریی ئۆتۆ لە خەڵک ناکەن. ڕێکخراوەکانی یەکێتی گشتی قوتابیان و مامۆستایانی پیشەی لە دەڤەری گرمیان پێشەنگی ناڕەزایی خۆپیشاندانەکانی ئەو دەڤەرن و هاوکات سووربوونی خۆیان لەسەر پشتگیریکردنی خۆپیشاندەران دووپات دەکەنەوە. ئێمە ئەمە جاری دووهەممانە هەڕوێستی خۆمان دووپات بکەینەوە بۆ پاڵپشتیکردنی مامۆستایان درێژە بە بایکۆت بدەن هەتاکو داواکاری ڕەواکانیان جێبەجێ بێ، چونکە ناکرێت مامۆستاوە بە گرفانی بەتاڵەوە بڕاتە پۆلەکانی خوێندن. داوا لە باوکودایکانی تەلەبەکانەکەین بێنە سەر شەقام بۆ پاڵپشتیکردنی مامۆستایان. ئێمە وەکو مامۆستایانی پشتی لە دەڤەری گرمیان بە هەموو جۆرێک هەماهەنگی لەگەڵ مامۆستایان و سەر جەمەوە ئەندامانەی ئێمە کە کاران و لە کاری ڕێکخراوی پشتەی مامۆستایان کارەکەن ئێستا لە دەستی ڕێخەری خۆپیشاندانەکانی گەرمیانن. بەو شێوەیەش ئێمە توانیمانە لە ڕابەرایەتیکردن داکۆکیکردن لە خەڵک و لە مامۆستایان بە شێوەیەکی تایبەت پێشەنگین، بەڵێ بە هەموو جۆرێک بە ڕەوای دەزانین و پێمان وایە حکوومەت کەم تەرخەمێکی زۆری نواندە بەرامبەر بە مامۆستایان و فەرمانبەران. مامۆستایان و فەرمانبەرانی شارۆچکەی کفری و ناوچەکانی دیکەی سنووری داری گرمیان و هاوکات بەشێکی تر ناوچەکانی هەرێمی کوردستان هیچ متمانەیەکیان بە بەڵێن و هەنگاوەکانی حکوومەتی هەرێمی کوردستان نییە بۆ چارەسەرکردنی گرفتەکانیان، بۆیە سوورن لەسەر درێژە پێدانی خۆپیشاندان و گردبوونەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، شارۆچکەی کفری لە سنووری ئیداریی گەرمیان.